ئەم گۆرانیە گۆرانی دایک لەلایەن خۆمەوە پێشکەشێکم بە کاکە ئاحەی مستەفا خدای گەورە کێل و مەزاری دایکی پڕ نورکە ئیشەڵا گۆرانی دایکیان بەدەست و پەنجەڕێکی نەبرە خۆشەویستم کاکە ئەحمە و گۆڵەی فلی بەردار کاکە گۆرانی ڤیدۆ گوڵزا هیواداری چە بەسامەندی مولایەک ئیشەڵا سڵاو و خۆشەویستمێ بۆ بینەران و بیسەران و هەواداران بژی دایە شیرینم ئای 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 گیانەوەڵت بۆ هات ئەحەیگیان وتیان دایکی نەماوە دایکی نەماوە گیانەوەڵت بۆ هات ئەحەیگیان وتیان دایکی نەماوە يانا الراحة باكك ياي آي لا شرخو مراوخ دايك يا يتر دوای تو یەکەم خوارم بێ یەنەکیە لەسەر ماشەوە حەیان پارێزگارم بێ ئاخ نەنەماخ ئاخ ئاخ دایەکیان وانەزانی دەستی خەمە دایەکیان وانەزانی دەستی خەمت یادی لە دڵمام دەرەکە گیانە خوا بگیرێ دایەکیان گەرە حەی کوڕت وە لە بیرکە نانەکەماخ دایەکیانە يا دڵخۆشم کە دایەکیان بێتە ماڵەکەم بێتە ماڵەکەم دایەکیان ماڵێگەر پێیان نەبێ کاولی یەکەم کاولی یەکەم دایەکیان دڵسۆزی و مەردایەتی تۆ لە یاد ناکەم خوش پێشکەش بە دایکانی دنیا پێشکەش بە کاکە ئاحەی مستەفا